هەرچەندە داهاتە ناوخۆیەکان لە لووتکەدای و برهەمە نەوتەکانیش بەخێرایی لە بازارەکانی وزەی جییهاندا ساخ دەبنەوە بەڵام تا ئێستاژ عێراق لە هشت وڵاتانی عرببیداە بۆهژاری و ڕێژەی هەژاری خەڵکەەکەشی لە 22 زیاترە گۆوای گلۆبالال فایانسی ئەمریکی خشتێکی بڵاو کردوتەوە کە پشتی بەستۆ بە داهاتی تاک لە کۆی بەرهەمی ناوخۆی و تێچوی ژیان و ڕێژەی هەڵاوسان لە وڵاتەکەدا. تایدا عێراق پلەی١همیی گرتووە لە کۆی دەوڵەتی جیهان بۆ هژاری با پێی پۆلیند بەندیەکە باشووری سووددانهترین وڵاتی جیهانە و هەریەکە لە ئێرلندا لەۆکسمبۆرگ و سنگافورە لە ریزبندی دەوڵەمەندترین وڵاتانی جییهاندان گلۆباال فایانس باسییلەوە کردووە سۆماڵ و یمەند 2000ترین وڵاتی عرببیین و عێراقیش بە هەرێمی کوردستانەوە لە رییزیههترین وڵاتی عربیدا. هي بالاساس هاوكاد عبد الزهرة هنداوي وتبيجي وزارة بلاندانان عراق راي جاندوا، با بي امارو دا اتاكاني وزارتكي ريجي رجي هجاري الى عراق الى دابازيندا، بازورك صالي لا صدا بيستبينزبو، بل ام صال لا عراق لا هجاريونو ونو رجي بيكارج لا صدا شانزي. بەڵام بەشێک لە شارەزانی بواری ئابوووری عێراق و ڕەخنەگران باسەوە دەکەن ئەو ئامارەنی حکوومەتەکانی بەخدا و هەولێر لەباری ڕێژی هەجاری و ڕای دەگەێنن ڕاست نین بەڵکو خەملانددنێکە و لەو ناوچانەداکراوە کە دۆخیان باشە، ئەگەر ناتێکڕێ ڕێژەی هەژاری لە ١ چ زیاترە و لە زۆرینەی ناوچەکانیش ڕێژەی بێکاری دەگاتە لە 50. بەپی ئاماری خودی وەزارەتی پلانان ڕێژەی هەژاری لا پارێزگای مووسنا لا ترۆپداە و گەیشتوەە لە 52 بەدوایدا پارێزگاکانی دیوانیە و زیقاری باشووری عراق دێن کار ڕێژەکە تیاندا لە ە ناوەندی زرب بۆ گەشەپێدان هەڵلقشانی ڕژەی هژی عراقی گێڕاوەوە بۆ لێکەوتەکانی جنگ،ململەی سیاسی و مذهبی خراپی پلانانی ئابوووری. گەندلی کارگێڕی و دارایی بەبێ هەبوونی بە دوواداچوون و چاودێری و ئادێکی ئەوتۆ بۆ چاکردنیان. ژیانکردنی نزیکەی ده ملیۆن کەس لە کۆی 42 ملیۆن دانیشتوی عێراق لە ژێر هڵی هەژاریەوەەیە لە کاتێکدا ئەنجومنی نوێنەرانی عێراق سەر قاڵی تاوتێکردنی پروۆژ یااسی بجێ عراق بۆ ساڵانی 2020 و 2020 24وار و ۲25 کەزە بەلااحترین بودجێ لە مێژی وڵاتەکەدا، بەهۆی بەرزبوونەوەی نرخی نوتتی شەوە لە ساڵی رابرردوودا خەزێنەکانی عراق پڕبوون لە دۆلار و زێر بەوتی وەزاری 90ی عراق تەنیا لە ساڵی 2022 دا داهای هەاردە و فرشتنی نوت لەلاان بەغدا و500 ملیارد دلاری تێپرادووە لا کاتێکدا ساڵی 2020 داهاتەکە بڕیه500 میلیارد دۆلار و ساڵی 2020 تەنیا سی4 میلیارد دۆلار بووە. نوتی عراق کە لە لاانسی و شش کۆمپانیای بیانیەوە هەناردە دەکرێت. کاابەرێکی توندی بازارەجییهانیەکانی وزە دەکات بەڵام تا ئەسە داهاتەکەی لە خزمەت چینێکی دیاریکراوی سیاسی و کەمینێکی باات دەستداە و جگە لە ماڵوێرانی و خەم هیچی دیکەی بۆ خەڵکی وڵات پێ نەبووە